لەم وڵاتی غەریبیە بەستەی دڵم هەرازارە نە جێژوانێ شارەزام و نە دۆستێکم وا لەم شارە لەم وڵاتی غەریبیە دڵم هەردەم بریندارە لە باخەکان دادم ئەدا نام ڕووبار و کەنارە من لە خاکی وڵاتێکم گەرچی هەموو شتێک جوانە بەڵام دڵم چونکە فێرە لێرەش پیشەی هەرگریانە بەڵام دڵم چونکە فێرە لێرەش پیشەی هەرگریانە. لەوەتای من ئەژیم لێرە شەو ڕۆژم لێ گۆڕاوە نە کەسێتی وەک جارانە و ناستەکەی ئەوسا ماوە لەوەتای من ئەژیم لێرە واست ئەکەم ئەچمە دواوە هەر دەرگایێ ڕووی لێ ئەکەم لە بەردەما داخراوە من لە خاکی وڵاتێکم گەرچی هەموو شتێک جوانە بەڵام دڵم چونکە فێرە لێرەش پیشەی هەرگریانە بەڵام دڵم چونکە فێرە لێرەش پیشەی هەرگریانە. تەنهایی من هێندە ساختە ڕۆژ لەگەڵ ڕۆژ ئەتوێ ماوە خەم و خەفە ناخم ئاخوا بە دەرداوات لێ ماوە تەنهایی من هێندە ساختە وا خەریکە سڕێ ماوە تەمەن هەمووی لێرە ئاڕوا هەر چاوەڕێم کە بێماوە من لە خاکی وڵاتێکم گەرچی هەموو شتێک جوانە بەڵام دڵم چونکە فێرە لێرەش پیشەی هەرگریانە بەڵام دڵم چونکە فێرە لێرەش پیشەی هەرگریانە.